بەڵێ کاژین، من ئێستا لە گەڕکی ڕزگاری تازەم کە لێرە بینایەکی بازرگانی گڕی گرتووە، نهۆمی ژێرزەمینی ئەم بینایە کە ئەم شوێنەیە من پیشانی ئێوە ئێم لە ڕێگەی وێنەکانەوە گڕی گرتووە. بەهۆیەوە دوو کارمەند یان دوو هاوڵاتی لێرە ئیشان کردووە، هەردووکیان بریندار بوون و لەلایەن تیمەکانی فریاگوزاریەوە ڕەوانەی نەخۆشخانە کراون. تا ئێستا زانیاری لەسەر تەندروستی ئەو دوو هاوڵاتیە نازانێت، بەڵام بە پێی وتەی ئەو شایەت حاڵانی کە لێرە بوون ئەو دوو هاوڵاتیە باری تەندروستیان ناجەگیر بووە و هێزەکانی فریاکەوتن بەرگری شارستانی هاتوونەتە ئێرە و ئاگرەکان ئێستا کۆنترۆل کردووە، ئاگرەکە بە تەواوی کۆنترۆل کراوە. تا ئێستا زەروزیانەکانی نەزانراوە و بازدەوە دەکەن کە پاش ئەوەی بە تەواوی بەڵێ شو آگر بر بیه کارزان. بله من دەمەوێ کاژین وتەی ئەم کەسانە وەک شایەت حاڵ لێرە وەرگرم بزانم ئەم ئاگرەکەی کەوتووەتەوە و زێروزیانەکانی ئەو دوو هاوڵاتی کە لێرە بوون ڕەوانەی نەخۆشخانە کراون باری تەندروستیان چۆنە؟ بڵێ بەخێر بێت نیخوا. بەڵای کاکە، باری تەندروستیان ئێمە نایزانین، لەبەرەوەی لە خسخانەن و ئەڵێن وەزعان باش نییە، باوکو کوڕێکن وەستای ئیشی تختە و دامەعملی داتاشیان هەیە، لە موادی تەنەرووشتیان گرتووەتەوە و لە نەتیجەی ئێوە ئاگرەکە کەوتووەتەوە و شاگردەکانیان دەرچووە ڕایان کردووە، ئەوان نووسیان ئاگرەکە کوژێنە و سوتاوە، کۆنترۆل کراوە و هیچ ئاگر نەماوە. ژێرزەمینی ئەم بینایە سەبارەت شەوتی ناوی ئاباهی.